بە ناوی خوای گەورە و میرەبان ئازیزانم سڵاوتان لێبێت هەموو ڕۆژێکتان خۆشی بێت ئەمڕۆ دووشەممەیە یاریەکی گرنگ لە پریمەرلیگ هەیە یاری چێڵسی و بێرنلیە کە چاوەڕێی گەڕانەوە دەکرێت بۆ چێڵسی بۆی بگەڕێتەوە بۆ سەرکەوتنەکانی بەڵام من بۆ ئەمڕۆ باسێکی جیاوازم هەڵبژارد پشووی یاری خولەکان و باسکردن لە یاری خولەکان و داوەران و ئەنجامەکان هەوڵمان لە ماوەی ڕابردوو زۆر باسی ئەومان کردو وتم ئەمڕۆ با باسی شتێکی جیاواز کەین باسی بۆنەیەکی گرنگ کەین کە لە مانگی دەیە بەڕێوە دەچێت باسی بۆنەیەکی تایبەت بکەین کە لە مانگی دەیە براوەکەی دیاری دەکرێت و خەڵاتێکە کە زۆرێکی جیهان بە گرنگیەوە لەم خەڵاتە دەڕوانن و لە دابەشکردنی خەڵاتەکە دەڕوانن لەوەی چی دەگوزەرێ و چی ناگوزەرێ ئەویش چییە؟ خەڵاتی باڵۆندۆرە. جا هەوڵبەن ئێوەی بەڕێزیش پرسیارکردنەکانتان ئەگەر تایبەت بوو لەناو لایڤەکەدا تایبەت بێ بە باڵۆندۆر هەچ پرسیارێکتان هەبوو من لە خزمەتتانم وەڵامی هەموو یەک ئەیەمەوە با پرسیارەکان تایبەت نەبێ بە یانەکان و دۆخی یانەکان بەڵکو ئێمە ئەمڕۆ باس لە باڵۆندۆرەکەین. سەرەتا ئەگەر پێناسەیەک بۆ باڵۆندۆر بکەین، تەبعەن باڵۆندۆر خەڵاتێکی تایبەتی و تاکەکەسییە کە گۆڤاری فرانس فوتبۆڵی فەڕەنسی ساڵانە دەیبەخشێتە باشترین یاریزانی جیهان. واتە لە کۆی ساڵێکا یاریزانێک دیاری دەکا وەک باشترین لەنێو سەرجەم یاریزانەکانی تۆپی پێدا لە سەرتاسەری جیهان و دیاری دەکات وەکو باشترین یاریزانی جیهان. باڵۆندۆر و خەڵاتی زە بێست پەیوەندییان نییە بەو خەڵاتانەی کە بۆ نمونە یوفا بەشداری خۆی دەکا یاخود یوفا باشترینەکەی خۆی دیاری دەکا. ئەمە ئەم خەڵاتە تایبەتە بە سەرجەم گۆی زەوی واتە لەسەر گۆی زەوی یەک باڵۆندۆرەی بێ ئیتر لە ئەمریکا بێ لە ئەفریقا بێ لە ئاسیا بێ لە هەر کوێ بێ یەک خەڵاتی باڵۆندۆر دەدرێت. وەکو ئەوە نییە بۆ نموونە ئاسیا باشترین یاریزانی خۆی دیارییەکا، ئەوروپا باشترین یاریزانی خۆی دیاریەکا، نا. ئەمە حاڵەتێکی دیکەیە وەکو خەڵاتی زە بێستیش کە بە هەمان شێوە یەک خەڵات دابەش دەکرێت. میکانیزمی باڵۆندۆر گۆڕانکاری بەسەر هاتووە جیاواز لە ساڵانی ڕابردوو. بەهۆی ئەو ڕەخنانەی لە ماوەی ڕابردوو لەسەر باڵۆندۆر هەبووە، گۆڕانکاری لێ بەسەر هاتووە جیاواز لە ساڵانی ڕابردوو. ئەمساڵ چۆن دابەش دەکرێت و کێن ئەوانەی کە دابەشی دەکەن و بەربژێرەکان کێن؟ تەبعەن من حەزەکەم سەرەتا بەبەر چاوی خۆتانەوانێ تەواوی بەربژێرەکانی باڵۆندۆر بە تەواوی بۆ ئێوەی ئەزیز و خۆشەویست بخوێنمەوانێ لای هەمووتان ڕوون و ئاشکرا بێت. تەبعەن بەربژێرەکان ئەگەر زۆر بە خێرایی ناوەکانیان بخوێنینەوانێ، ژولیان ئەلڤارێس، نیکۆلۆ بارێلا، جودی بیلینگام، کەریم بنزیمە، یاسین بۆنۆ، کیڤن دیبرۆین، رۆبن دیاس، ئەنتۆن گریزمان، ئیلکای گۆندۆکان، جۆسکۆ گڤاردیۆڵ، ئێرلینگ هالاند، هاری کەین، رانداڵ کۆلۆموانی، کفیچکا کڤاراتسخیلیا، رۆبەرت لیڤاندۆڤسکی، ئیمیلیانۆ مارتینێز، لاوتارۆ مارتینێز، کیلیان مپاپێ، لیۆنێل مێسی، کیم مین جای، لوکا مۆدریچ، جەمال موسیالا، مارتن ئۆدیگارد، ئەندرێ ئۆنانا، ڤیکتۆر ئۆسمین، رۆدری، بوکایۆ ساکا، محەمەد سەڵاح و بێرناردۆ سیلڤا و ڤینیسیۆس جۆنیۆر. ئەمە ئەو بەربژێرانەن کە دیاری کراون بۆ بردنەوەی خەڵاتی باڵۆن دۆر. تەبعەن بۆ هەر یەکە و کە دیاریان کردووە تەبعەن ئەمە گۆڤارەکە خۆی دیاری دەکات تەبعەن لەم گۆڤارەدا سەرنووسەر هەیە ڕاوێژکار هەیە ڕۆژنامەنووسی تێدایە بە کۆی گشتی بە کۆی گشتی بە سەیرکردنەوە لە وەرزی ڕابردوو بە سەیرکردنەوە لە وەرزی ڕابردوو تەبعەن ئەوان دیاریکردنەکەیان ئەم وەرزی نوێیە پێوەر نییە لەسەری پێش لەگەڵ دەستپێکی وەرزی نوێیە سیناوەکەیان یەکلا کردەوە بەچی؟ بە ئاستی ساڵی ڕابردوویان، بە ئاستی وەرزی ڕابردوویان سی یاریزانەکەی دەستنیشان کرد بۆی کە براوەی خەڵاتی باڵۆن دۆر بن. دەنگانەکە تا پێرێ بەردەوامی هەبوو کە دەنگدان بۆ باشترینی یاریزانی جیهان یاخود بۆ براوەی باڵۆن دۆر بکرا، بەڵام وەکو یاریزانەکان پێشتر دەستنیشانکراو بوون و گۆڤارەکە خۆی سەرپشکە لەم سی یاریزانە بە پێی ئاستیان و پێی وایە لە سەرتاسەری جیهانا ئەم سی یاریزانە شایەنی ئەوەن کە رکابەری بکەن بۆ بردنەوەی خەڵاتی باڵۆن دۆر. جیاوازی ئەمساڵ چییە لە ساڵانی رابردوو؟ دەنگی هاندەران بوونی نەما. راهێنەر و یاریزان کە ئەمە کێشەیەکی زۆری لەسەرە و بەردەوام باس لەوە دەکرا عەتفی تیایە و من پێشتریش باسی ئەوم بۆ کردن وتم ئێمە لە خەڵاتەکانی پێشووە بینیومانە هەمووی هاوڕێیەتی بووە دەنگەکانی ڕۆناڵدۆ و دەنگەکانی میسی و ئاردا توران چەندان دەنگی تر باسمان کردووە ئەمەشی تیا نەما یەک خاڵ ماوەتەوانێ کە جاران 125 بوو چی بوو ڕۆژنامەنووسان بوو ئێستا باڵۆندۆر جیاوازیەکەی لەوەیە جیاوازیەکەی لەوەیە تەنها ڕۆژنامەنووسان لەنێو باڵۆن دۆر بۆ باشترین یاریزانی جیهان دەنگ دەدەن دەنگ دەدەن بۆ دیاریکردنی باشترین یاریزانی جیهان کەواتە نە ڕاهێنەری هەڵبژاردەکان نە کاپتنی هەڵبژاردەکان نە هاندەران هیچیان دەنگدان مافی دەنگدانیان نییە بۆی کە براوەی خەڵاتی باڵۆندۆر دیاریکەن ئەمە لە فیفا ماوەتەوە لە خەڵاتی زە بێستە بەڵام لە باڵۆندۆرا نەماوەتەوە بەڵکو تەواوی پشکەکە دراوە بە ڕۆژنامەنووسان لە پشکەکەشا فرانس فوتبۆڵ چی کردووە شتێکی نەکردووە لەوەی کە ڕەخنەیەکی زۆری بێتە سەر یا بارودۆخێکی خراپی بێتە سەر هاتووە چی چی گۆڕانکارێکی تیا کردووە ڕۆژنامەنووسەکان خۆی دیاری کردووە دەستنیشانی کردووە بەڵام بە چی بە پێوەرێکی مەنتقی بە پێوەرێکی مەنتقی چۆن لە ڕیزبەندی یەک تا سێمین هەڵبژاردەی جیان بڵێن فیفا ڕیزبەندی ساڵانەی نیە بۆ هەڵبژاردەکان ڕیزبەندی ئەم هەڵبژاردەکان ڕناگەێنێ ئەمیە چی دەکا هەڵبژاردەی سەو یەکەم وەرناگرێ کێ یەکەمە هەتاوەکو سێیەم هەتاوەکو سێیەم واتە یەک تاسە ورد دەبێتەوە لەو وڵاتانە هەر وڵاتە و ڕۆژنامەنووسێکی لێ دیاری دەکات بۆ نمونە ئەرجەنتین یەکەمە ڕۆژنامەنووسێ لە ئەرجەنتین بەرازیل ڕۆژنامەنووسێ لە بەرازیل فەڕەنسا هۆڵندا، ئیتالیا، ئینگلتەرا، هەموو ئەو هەڵبژاردانەی لە یەک تاسەی جیانن، ڕۆژنامەنووسێکیان لێ دیاری دەکرێت بۆی کە چی بکا؟ بۆی کە مافی دەنگدانی هەبێ بۆ دیاریکردنی براوەی باڵۆن دۆر. باش ئەی چۆن ڕۆژنامەنووسەکان دەنگ دەیەن؟ دەنگانەکەیان چۆنە بێت؟ تەوان ئەم لیستەی کە لەبەر دەستی منە کە تەواوی یاریزانەکانی تیا بڵێن ئەم سی یاریزانەی کە دەستنیشان کراون بۆی کە خەڵاتی باڵۆندۆر بەرنەوە لە وەرزی ئەمساڵە ئەم لیستە سی یاریزانی پێشکەش دەکرێت ئەم لیستە سی یاریزانە پێشکەشی هەر یەکێک لەو سەد ڕۆژنامەنووسە دەکرێت لە نێو ئەم سی یاریزانەدا تۆ بۆت هەیە ئەگەر تۆ ڕۆژنامەنووسێبی دەنگ بی بۆت هەیە پێنج یاریزان دیاری بکەی چۆن پێنج یاریزان دیارەکەی بۆ نمونە دێیت دەڵێی مێسی هالاند ڕۆدری دیبرۆین جولیان ئەلڤارێز بۆ نمونە ئەم پێنج ناوە دەڵێ تەنها لەم سی ناوە بۆت هەیە پێنج یاریزان دیاریکەی زیاترت بۆ نییە پێنج یاریزان دیاری دەکەی وەکو باشترین یاریزانی جیهان بۆ براوەی باڵۆندۆر. ئەی ئەم پێنجە چۆن دابەشەکرێت چۆن گۆڕانکاری تیابێ؟ تەبعەن بەپێی ڕیزبەندیەکەی خۆتە بۆ نمونە تۆ یەکەم یاریزان لیۆنێل میسی ئەرژەنتینی دیاری دەکەی تۆ پێوەری ساڵەکەی خۆتە لەبەردەمە چونکە باڵۆندۆر دەڵێت چیت دەڵێت خەڵاتی باشترین یاریزانی جیهان بۆ ئاستی ساڵێک یاخود بۆ ئاستی وەرزێک بۆ ئاستی وەرزێک، واتە لەو کاتەی باڵۆندۆر دابەش کراوە تا ئەو کاتەی هاتۆتەوە سەرەی باڵۆندۆر کە باڵۆندۆر دەدرێتەوانێ. کە تۆ دەنگی یەکەم لیۆنێل میسی دیاری ئەکەی ئۆتۆماتیکی لێرەدا لیۆنێل میسی شەش خاڵ بۆ سەر خۆی زیاد دەبێت یاخۆ میسی شەش خاڵ لێرەدا وەردەگرێت. دەنگی دووەمت کە دەدەی بە ئێرلینگ هالاند چوار خاڵ بۆ ئێرلینگ هالاند دەنووسرێت. دەنگی سێیەم دەدەیتە رۆدری تەنها سێ خاڵ بۆ رۆدری دەنووسرێت. دەنگی چوارەم ئەیدەیتە دیبرۆین دوو خاڵ دەدرێت بە کیڤن دیبرۆین. دەنگی پێنجەم تەنها یەک خاڵ ئەدرێت بە ژولیان ئەلڤارێز. واتە ملخص چییە؟ دەنگی یەکەم شەش خاڵە، دەنگی دووەم چوار خاڵە، دەنگی سێیەم سێ خاڵە، دەنگی چوارەم دوو خاڵە، دەنگی پێنجەم تەنها یەک خاڵە. تەواوی ڕۆژنامەنووسەکان هەریەکەیان بەم جۆرە لیستی کۆتایی پێنج باشترین یاریزانی جیهانی خۆیان پێشکەش دەکەن و دەیگێڕنەوە بۆ گۆڤاری فرانس فوتبۆڵ. محەمەد ئیبراهیم لە عێراق، ئەو لە میسڕ، ئەو لە ئەوەی کە لە ڕیزبەندی هەڵبژاردەکەی پێشەوەی جیهانە، هەموو دەنگەکان دەچێتەوە بۆ فرانس فوتبۆڵ، دواتر کۆکردنەوە بۆ ڕێژەی خاڵەکان ئەکرێ بە پێی ئەوەی کە. دەنگانەکان نیراوە، خاڵەکان وەردەگیرێتەوە، شەش خاڵ، چوار خاڵ، پێنج خاڵ، کێ لەم یاریزانانە لە کۆی ئەم 30 یاریزانە زۆرترین دەنگی هێنا لە ڕۆژی 31 ی مانگ وەکو براوەی باڵۆن دۆر دیاری دەکرێت. زۆر دەوترێت ئەم درکی بۆ کردووە کێ براوەی باڵۆن دۆرە، ئەم درکی بۆ کردووە کێ براوەی باڵۆن دۆرە، ئەم درکی بۆ کردووە کێ براوەی باڵۆن دۆرە. تەبعەن بۆ لەمە بەدوا ئەم هەواڵانە زیاتر ڕاستترن. بۆ؟ بۆ؟ لەبەرئەوەی دەنگدانەکە هەتا کۆتایی مانگی نۆش هەتا کۆتایی مانگی نۆ دەنگدان بەردەوامیە بوو یانی بۆ ڕۆژنامەنووسەکان دەنگان بەردەوامیە بۆ نەبوو دەنگدانەکە یەکلا بووبێتەوە بەڵکو دەنگدان بەردەوامیە بوو بۆ دیاریکردنی باشترین تا ئەو کاتە دەنگانەکە بەردەوامیە بوو واتە دەرنەکەوتووە لەوەی کە کێ باشترینە بەڵام ئەگەر ئێستا هەواڵەکان بڵاو بووبێتەوانێ ئێستا ئەم هەواڵانە تا ڕادەیەک ڕاستترن بۆ؟ لەبەرئەوەی ئێستا فرانس فوتبۆڵ دەنگەکان جیا دەکاتەوە، دەنگی ئەم 600 ڕۆژنامەنووسە وەردەگرێ و دەنگەکان جیا دەکاتەوە بۆی کە ئامادەکاری بۆ دیاریکردنی براوەی باڵۆن دۆر کا. کەواتە ئەم هەواڵانەی کە لەمە بەدوا بڵاو دەبنەوانەی لە کەسەکانی فرانس فوتبۆڵ و لە کەسە نزیکەکان کە شتێک درکی پێ بکرێ، ئەکرێ ئێمە بە سەرچاوەیەکی باوەڕپێکراوی بزانین بۆچی؟ لەبەرئەوەی ئێستا کاتی جیاکردنەوەی دەنگەکانە. بەڵام ماوەی پێشوو ماوەی پێشوو دەنگەکان جیا نەکراونەتەوە بەس تێ هەچ کەسەو بۆ نمونە کابرا دوو ڕۆژنامەنووسی وڵاتێکە پێکەوە ئاشناییان هەیە باس لەوەکەن کە من دەنگم ماوە بوو من دەنگم ماوە بوو ڕەنگە شتێکی وا درکی پێ بکرێ بەڵام ئەوانەی ڕابردوو وەکو پێویست هەواڵی ڕاست نەبوون بەڵام مەی کە ئێستا هەیە هەواڵەکان ڕاستنن تاوان ئەمە میکانیزمی میکانیزمی چۆنێتی دابشکردنی خەڵاتی باڵۆندۆرە و هەروەها چۆنێتی دەنگدان بە باڵۆندۆر و ڕێژێکی یاسایی ئەگەر ئێستا خۆتان ئەو پرسیارە ئاراستەی من کەن بڵێن ئایا ئەم سیستمە و پێ باشترە یاخود سیستمی ڕابردوو بۆ دیاریکردنی باشترین تاوان پێشەوە مێ وەڵامیەوە بەمەوانە من هەمیشە وتومە خەڵاتە تاکە کەسیەکان وەکو خودی خۆم وەکو خودی خۆم تاوان بۆ جیان و بۆ یاریزانەکان گرنگن بەڵام لای من گرنگ یعنی گرنگ نیە لەبەری یاری تۆپی پێ یاریی تاکە کەسی نییە یاریی بە کۆمەڵە تۆ چەند گۆڵکارێکی ناوازە بی ئەگەر ناوەند و بەرگرییەکی باشت نەبێ ناتوانی یارەکان بەریتەوە تۆ بڕۆ هەموو یاریە سێ گۆڵ بکە ئەگەر ناوەند و بەرگری و بەپێی پێویست نەبن چوار گۆڵە لەسەر تۆمار کرێ کەواتە ئەو سێ گۆڵی تۆ هەمیەتی نامێنێ بە هەمان شێوە بەرگریکاریش تۆ چەند بەرگریکارێکی توند بی چۆن بەرگریکارێکی بەهێز بی و بە چڕی بەرگری بکەی و نەیەڵی تیپەکە و گۆڵی لێکرێ ئەگەر تۆ یاریزانانی هێرشبەر گۆڵت بۆ تۆمار نەکەن ناتوانی براوە بی و ئەگەر تۆ هەموو ئەم کارانە دەکەی گۆڵپارێزێکی ناوازە لە پشتەوە نەبێت ناتوانی سەرکەوتنەکان بێنی بە هەڵەیەکی گۆڵچی بۆی هەیە یاریی 90 خولەکی ڕەنج و ماندووبوونی دە یاریزان بە فیڕۆ بچێ بە هەڵەیەکی گۆڵپارێز کەواتە ئەمە قەناعەتی منە یاری تۆپی پێ پێگاتووە لە یاریی بە کۆمەڵ و دیاریکردنی باشترین بەو مانایەی کە باس دەکرێت من لەگەڵیان نیم، بەڵام ئەکرێت تیپێک وا بکات یاخود یانەیەک وا بکات یاخود کۆمەڵێک وا بکەن کە یاریزانێک بە باشترین شێوە سەرکردایەتیان بکا و کۆی ئەم مەجموعەیە کۆی ئەم مەجموعەیە بگەن بە دەستکەوتی گرنگ. ئێستا بۆ نموونە ئەگەر ئێمە ئەرجەنتینی مۆندیال وەربگرین ئەمە نموونەیەکی جوانە یانی لە ئەرجەنتینی مۆندیالە سەیری کە تیپێکی یەکگرتوو، تیپێکی خاوەن ڕۆحیەت، تیپێکی قوربانیدەر لەگەڵ کێیە؟ لەگەڵ سەرکردەیەک کە لیۆنێل میسی بوو. مێسی سەرکردایەتی ئەم squad ەی ئەرجەنتینی کرد. ئەم squad ەی ئەرجەنتینی کرد. بەڵام squad ەکەی ئەرجەنتینیش لەگەڵیا، پێکهاتەکەی ئەرجەنتینیش لەگەڵیا بەرگرییان لە سەرکردەکەیان کرد و قوربانیان بۆ سەرکردەکەیان نا. ئەمەوێ بۆ ڕوونکەمەوە کە یاری تۆپە یاریی بە کۆمەڵە. بۆ نموونە ئەگەر ئەم ئەم کۆمەڵە یاریزانە ئەمە یانی هەر ئاوا پێیا بڕۆمانێ ئەم کۆمەڵە یاریزانە ئەگەر ئەفسانەیی و لێهاتوویی و ناوازەیی مێسی نەبوایە لە قۆناغی کۆمەڵەکان ماڵاواییان کرد. بۆ؟ لەبەرئەوەی ئەرجەنتین لە قۆناغی کۆمەڵەکان ڕووبەڕووی شکستێک هاتەوە، هاتە یاری مەکسیک زۆر بە خراپی دەرکەوت، زۆر بە سەرلێشێواوی دەرکەوت، یەعنی ئەمانە کە لەگەڵ ئەم سەرکردەیە هاتبوونە یاریگاوە سەریان لێشێوابوو، نەیاندەزانی چی بکەن، نەیانەدوانی بەرامبەر بە مەکسیک یاری بکەن. تاوان لە شێوەی چیرۆکێکا بۆتان ئەگێرمەوە. بەڵام مێسی وەکو سەرکردەیەک، سەرکردەی ئەم جەیشە، هاو کلیلی سەرکەوتنەکەی بۆ دۆزینەوانێ. کلیلی سەرکەوتنەکەی بۆ دۆزینەوە بەو تۆپەی لەگەڵ مەکسیکا ئاڕاستەی کرد، یانی ئەرجەنتینی بوژانەوە، هیوای بۆ هەموویان گەڕانەوە. هێندەی تر وای کرد کە جەنگاوەرەکانی قوربانیدەر بن، هێندەی تر وای کرد جەنگاوەرەکانی بە پەرۆش بن بۆ هەڵبژاردەکە. ئەمە لێرە کلیلی سەرکەوتنەکە دەستی پێکردووە. ئەگەر بچینە سەر یاری هۆڵندا، کاتێک ئەم جەنگاوەرانە هەوڵ دەدەن، حاڵەتەکە دەگاتە حاڵەتێک کە پێویستیان بە جەنگێکی ڕووبەڕووە لەگەڵ کێیە؟ لەگەڵ یەکێک لە جەنگاوەرەکانی ئەرجەنتینە. ئەویش کێ؟ ئیمیلیانۆ مارتینێزە. کاتێک لێدان دەگاتە لێدانە یەکلاکەرەوەکان، لێرەیا من پێویستم بە جەنگاوەرێکی جیاوازترە. تۆ لە شاخێکەوە بی بۆ شەڕ شەڕ بکەی لەگەڵ کەسێکا کە لەگەڵ زەمینیا شەڕکەی فەرقی هەیە کە بۆ بۆ شەڕکردن. لێرە ئیمیلیانۆ مارتینێزمانێ دەبێتە ئەوەی کە قوربانیدەری ئەم تیمە بێ ئەم squad ە بێ و لەگەڵ بۆ سەرکردەکەی و بگەنە یا قۆناغی پێش کۆتایی. قۆناغی پێش کۆتایی مێسی ئەلڤارێز یاری کۆتاییش پاژۆی مێسی لە ناو یاریگادا هەموو شتێکی پێشکەش کردن هەموو هەوڵێکی بۆ دان ئەرکی خۆی وەکو سەرکردەیەک بەجێنا ئەنجا کاتێ هاتە سەر ڕۆڵی جەنگاوەرەکە جەنگاوەرەکەش ئەرکی خۆی وەکو پێویست بەجێنا و پێکەوە ئەرجەنتینیان کرد بە پاڵەوان جیهان کەواتە ئەمەوێت چیت پێ بڵێم؟ ئەمەوێت پێت بڵێم یاری تۆپی پێ پێگاتووە لە یاریی بە کۆمەڵ، بەڵام ئێمە هەر نمونەی ئەرجەنتین وەربگرین لێرەیا قایدێکمان هەبوو، سەرکردەیەکمان هەبوو کە قوربانیدەر بوو بۆ تیپەکەی و تیپەکەش قوربانیدەر بوون لە پێناوێ ئەویش کە لیۆنێل ئەندریاس میسیە. بۆیە ئەمە بۆچی یامنێ بۆی کە پێم وابێ یانی ڕوونە لاتان لەوەی کە تۆپی پێ یاریی بە کۆمەڵە، بەڵام ئەم خەڵاتە تاکەکەسیە. ئەمە هەمووان هەموو کاتێک دەبێت باشترینی ساڵ دیاری بکرێت و وەکو دادپەروەری من پێم وایە ئێستە زۆر دادپەروەرانەترە لە ساڵەکانی ڕابردوو لەبەروی بۆ دەنگدانی عەشوایی تیا نییە سەد ڕۆژنامەنووسی سەد وڵات کە دەنگ دەدەن مەنتقی تیا نییە من ڕەخنەم لە سەد کەس هەبێ کە دەنگایە بۆ باشترینی یاریزانی جیهان مەنتقی تیا نییە من دانیشم بە هەر سیان بڵێم ئێوە غەڵەتن هەر سەیان عاتفەیان هەبێ هەر سەیان میکانیزیمەکان هەبێ نە دیارە ئەوەی ئەو سەد کەسە دیاری دەکەن ئەوە کارە ڕاستەکەی بۆ لەبەری هی نەتەوە جیاوازەکانن هی سەد وڵاتی جیاوازن هی سەد بیرکردنەوەی جیاوازن هی سەد ئایدیای جیاوازن و خاڵی هاوبەشیان ئەم سیناوەیە کە لەبەردەستی منە بەپێی ئەم سیناوە دیاری دەکەن بۆیە ڕەخنەگرتن بە مینکانیزمی ئەوەی تۆ ڕەخنە لە براوەی باڵۆندۆری ئەمساڵ بگری مێسیە، هالاندە، ڕۆدریە، دیبرۆینە، هەچ کەسێکە من وەکو محەمەد ئیبراهیم پێتان ئەڵێم ڕەخنەکە بێبنەمایە چونکە بۆ بۆچوونی سەت ڕۆژنامەنووسی وەرزشیە سەت بیرکردنەوەی جیاوازە سەت ئایدیای جیاوازە بۆیە دەبێت ڕێز لەو بۆچوونە بگیرێ و ئەو براوەیە بەبێ هیچ ڕەخنەیەک بێتە براوە. تەبعەن کۆمەڵێ پێوەر هەیە دڵنیام ئێستا لە کۆمێنتەکانە باسی تیاێ بەڵام من ئێستا باسێکی بەربژێرەکان ئەکەم لەوەی کە ناویان دێنێ و دەستکەوتە تایبەتەکانیان چین دەستکەوتی تایبەت و دەستکەوتی جەماعیان لە ماوەی ئەو ساڵەدا چییە کە بۆ ساڵی کە دابەشەکرێ و وەکو دەژڵێن لە باڵۆندۆرە تەنها مۆندیال پێوەرە ئەو میکانیزمە چۆنە وەڵامێکی ئەوش دەدەمەوانێ بەڵام ئێستا زۆر بە خێرای بێمە لای کۆمێنتەکان کاک بەرهەم ئەڵێ تەنها و تەنها شایانی میسیە ڕۆدری باشترین یاریزانی جیهانە کاک هەمن ئەڵێ بۆچی گرنگی بە یاریەکانی میلان و ئینتەر نادەی گرنگی پێ دەدەین بە پێی پێویست کاک شاخەوان باڵۆندۆری هەشت بوو بە باسی زیدان. کاک مامۆستا داود دەڵێ ڕاست وایە باڵۆندۆر بدرێ بە تیپ لە شوێنی یاریزان. با من یەک تایبەتمەندیەوەشت پێ بڵێم کە دوایی باسێکتان لە مارکێتین بۆ ئەکەم ئەگەر کاتم مایە وانەیە گەر گوێبیستم بن. کاک ڕابەر تەفاسیلی باڵندۆرم خستە ڕوو من پێم وایە لە ئێستایا باڵندۆر لە سەر دیوێکی دروستە جیاواز لەوەی فیفا بۆ باسی خولی سعودی و چامپیۆنزلیگی ئاسیا ناکەیت لەبەرئەوەی من باسی تۆپی ئەوروپا ئەکەم لەبەرئەوەی میسی و هالاند بەرچاون هەموو شەوێ گۆڵ و ئەو بارودۆخە دەکەن و هاندەر تەنها گۆڵ ئەبینێ و تەنها ئەسیستەکان ئەبینێ و ئەو جەنگاوەرە ونانە نابینێ کە لە نێو یاریگادا هەوڵ دەدەن لە نمونەی ڕۆدری. جوانخان ڕەخنەی هەیە لەوەی کە باڵندۆر بدرێ بە میسی. میسی چی نەک لە پاریس بۆیە هیچ شایستەی نییە. ئێستا دەچمە سەرەوە هەر خاوەن شایانی مۆندیالە باش تاوان لەسەر ئەو قسەی کە باڵۆندۆر پەیوەندی بە مۆندیالەوە یاخود نیەت یا لەسەر مۆندیال دەدیرێ یاخود نادرێ تاوان من لەسەرم میکانیزمە خۆی خودی فرانس فوتبۆڵ دەڵێ چی ئەڵێ براوەی باڵۆندۆر بە پێودانگی یاریزانێک دیاری دەکرێت کە لە ماوەی وەرزێکا باشترین ئاستی پێشکەش کردبێ لە ماوەی وەرزێکا واتە چەندێک واتە دوانزە مانگ ئەگەر ورتری بکەینەوانێ واتە دە مانگ کە یاریزان لە رکابەری تۆپی پێیە ئەبێ یاریزانێ دیاری کرێ بە پێوەر ئە لەو دە مانگەیا باشترین ئاستی پێشکەش کردبێ. هەچ کەسە و ویژدانی خۆی لەو دە مانگەیا یاریزانێک هەڵدەبژێرێ لەوەی کە باشترین ئاستی پێشکەش کردبێ. لەم دە مانگەدا ئێمە مۆندیالمان هەیە. مۆندیالمان هەیە کە مانگێکی نمونەیە. وە گەر لەو دە مانگەشا گرنگترین مانگ و گرنگترین کات و گرنگترین پاڵەوانێتی و بەهێزترین پاڵەوانێتی و ناوازەترین پاڵەوانێتی وەربگرین، بانەوێ نەمانەوێ پاڵەوانێتی مۆندیال پاڵەوانێتی مۆندیالە و ئەگەر لەسەر پێوەری مۆندیال خەڵاتەکە دابەش دەکرێت یاخود هەموو ئەو سەد ڕۆژنامەنووسەی کە بانگ کە دەنگ دەدەن پێوەری مۆندیال لەبەر چاو بگرن و بکەنە خاڵی بەهێز بە دڵنیاییەوە بۆ مێسییە بەبێ هیچ گومانێک بۆ لیۆنێل مێسی ئەرجەنتینییە ئەمە چییە ئەگەر بێت و ئەم بەلاغەی فرانس فوتبۆڵ تەواو بێ مۆندیال ڕۆڵی سەرەکیی بێت لە دیاریکردنی براوەی باڵۆن دۆر و تەبعەن ئەمە بە هەمووان دەوترێت و ڕۆژنامەنووسەکانی خۆیان زۆر باش دەزانن لەوەی کە لە ماوەی ئەم دە مانگەنا چی گرنگە و چی گرنگ نییە بۆیە هەقی شەرعی خۆیانە لەوەی کە ئەگەر بێت و ئەم بەلاغە بدرێت بەڵام ئایا فرانس فوتبۆڵ دەڵێت ئەم فرانس ئەم خەڵاتی کە من دابەشی یەکەم تەنها مۆندیال پێوەرە؟ ئەمە پرسیارەکەی تا ئێستا شتی وای نەوتووە ئەگەر تەنها مۆندیال پێوەر بێ ئەگەر تەنها مۆندیال پێوەر بێ من پێم وایە دەبواە مانگی دوو مانگی سێ پێش کۆتایەتنی چامپیۆنزلیگ و نەیشن لیگ و پاڵەوانێتیانی دیکە خەڵاتەکە پێشکەش بە لۆنەل مێسی بکرێ ئێستەشی لەسەر بێ دەیڵێمەوە ئەگەر مۆندیال پێوەر بێ بە تەنها و تەنها شایانی مێسییە. ڕاستە مباپی مۆندیالێکی ناوازەی پێشکەش کرد، مباپێ بە ئاستێکی زۆر بەرزەوە دەرکەوت، مباپێ وەکو مێسی کاریگەری بوو، بەڵام لە کۆتاییا مباپێ نازناوەکەی نەبردەوە، بەڵکو مێسی نازناوەکەی بردەوانێ، بۆیە شایەن بە میسییە ئەگەر مۆندیال دەکەی بە پێوەر. ئەگەر دەمایەکە دەکەی بە پێوەر، ئێمە چیمان پێیە بۆی کە مێسی بکەین بە پاڵەوان و چیشمان پێ نییە بۆی کە یاریزانی تر هەبێ ڕکابەری. تەبعەن ئەگەر لە ئاستی تاکە وەکو هونەری وەکو هونەری وەکو ئەوەی کە ئێمەی بینەر دابنیشین بڵێین ئێمە سەیری چێژی تۆپ پێکەین یا یاریزانێک سەیرەکەین کە زۆرترین متعەی لێ بین وەکو یاریکردن بە دڵنیایەوە لە میسی شیاوتری تیا نییە. لە میسی چێژبەخشتری تیا نییە. ئەمە شتێ نییە یانی مناقەشەی لەسەر بکرێ ئەگەر تۆ بۆ مەسی یاریەکەی نا مەسی بە تەنها شایانی ئەوەیە بەڵام ئەگەر پێوەری ترمان هەیە ئەلەمەیە تۆزێ مەعمەعەکە دروستە بێ ئەگنا وەکو تاک وەکو چێژی تاک مەسیە ئەمە یانی شتێ نییە ئینکاری لێ بکرێ شتێ نییە تۆ دانیشی بە ڕقەستوری بەمە ڕووبەڕووی بیتەوە نەخێر بەم جۆرێ بەڵام ئێمە ئەگەر پێوەری پێوەرەکانی دیکە وەربگرین بۆ نمونە مێسی مۆندیالی بردوانێ و باشتی یعنی میسی هەموو شتێکی مۆندیال بوو با وا بڵێین مێسی هەموو شتێکی مۆندیال بوو ئەمە چییە ئەمە لە کۆی ئەم دە مانگە لە کۆی ئەم ساڵە مانگێکی پێرفێکترینمان هەیە بۆ لۆنێل مێسی. لەگەڵیا نازناوی خولی فەڕەنسی بردۆتەوە و ناوی لە باشترین پێکهاتەی خولی فەڕەنسی بووە وەکو ئاسیستکاری خولی فەڕەنسی. بەڵام لە پاڵەوانێتیەکانی دیکە جامی فەڕەنسای نەبردۆتەوە و لەگەڵیشیا چامپیۆنزلیگ لە قۆناغی شانزە ماڵاوایی کردووە و جگە لەوە لە تەواوی وەرزەکە لە دوای وەرزەکە بۆ ئەم دوو مانگەی تریش کە لە زمنی دەنگانا بووە لە چوارچێوەی لاکێشەی سەوزی ئەوروپایە چۆتە دەرەوانێ و ڕەنگە حسێبکردن بۆی لە ئەمریکا وەکو ئەوروپا جیاوازی نێوان زەوی و ئاسمان بێ ئەمە وەکو مەسی وەکو دەستکەوتەکانی وەکو ئێرلێنگ هالاند کە یەکێکە لە بەربژێرەکان ئێرلێنگ هالاندیش چی بردووە خولی ئینگلیزی جامی ئینگلتەرا و چامپیۆنزلیگ و لەگەڵیا لە خولا هەم باشترین یاریزان بووە هەم گۆڵکار بووە و لە چامپیۆنزلیگا گۆڵکار بووە و نازناوی سوپەری ئەوروپیشی بردووەتەوانێ واتە وەکو خەڵاتی تاکەسی لە ماوەی ئەم دەمانگەیە هالاند دوو خەڵاتی گۆڵکاری هەیە و خەڵاتی پێڵاوی ئاڵتونیشی هەیە و لەگەڵیشیا باشترین یاریزانی خولی ئینگلیزیە و لەگەڵیشیا چوار نازناوی لەگەڵ مانچستەر سیتییە لە یەکەم وەرزی یاریکردنیا بە خەڵاتی تایبەتی تاکەکەسیەوە، ئەمە وەکو ئێرلینگ هالاند لە ماوەی ئەم دە مانگەیە. وەکو جولیان ئەلڤارێس، تەبعەن جولیان ئەلڤارێس هەمان ئەم دەستکەوتانەی ئێرلینگ هالاندییە، بەڵام بە چی؟ بەبێ خەڵاتە تایبەتە تاکەکان، گۆڵکاری چامپیۆنزلیگ، گۆڵکاری پریمەرلیگ، ئەم خەڵاتانەی لەگەڵ نیە، بەڵام دەستکەوتانی هەیە و لە هەمان کاتدا خەڵاتەکەی لیۆنێل میسیشی هەیە بەڵام بە هەمان شێوە بەبێ خەڵاتە تایبەتەکەی میسی. لەبەرئەوەی میسی زۆرترین باشترین یاریزانی یارەکان بووە و لەگەڵیشا باشترین یاریزانی پاڵەوانێتیەکەش بووە. واتە لە ڕووی دەستکەوتی و نازناوەکانەوە ئەلڤارێز ئەو دەستکەوتانەیە هەیە بەڵام خەڵاتە تایبەتیەکانی میسی و هالاندی نییە. لە بەرامبەردا ڕۆدری ڕۆدری یەکێک لە یاریزانە دیارەکان تەبان ڕۆدری نازناوەکانی ئەو کەسەیە کە من پێ دەڵێم مەگەر وەکو ئاستی تا خەڵاتەکان دابەش بکەی نابێ بیرێ بۆ هەتا میسی و هالاند وەمانە وەستابن نابێ بیرێ بە ڕۆدری بەڵام ئەگەر بە شێوازی ڕاستەقینەی تۆپ بە شێوازی ڕانەر سەیری تۆپی پێ بکەی ڕۆدری ئاوا بەربژێرە بێ چۆن ڕۆدری براوەی چامپیۆنزلیگە، براوەی جامە، براوەی خولی ئینگلیزییە و لەگەڵیشیا براوەی نەیشن لیگە لەگەڵ هەڵبژاردەی ئیسپانیا و براوەی سوپەری ئیسپانیایە، واتە ڕۆدری لەمساڵدا پێنج نازناوی بردۆتەوانێ وەکو تیپ کە زۆرترین ڕێژەیە و لە هەمان کادا باشترین یاریزانی یاری کۆتایی چامپیۆنزلیگ بووە، باشترین یاریزانی پاڵەوانێتی چامپیۆنزلیگ بووە و لەگەڵیشیا باشترین یاریزانی پاڵەوانێتی نەیشنگ لیگ بووە بۆ هەڵبژاردەکانی ئەوروپا کە کراوە. کەواتە وەکو خەڵاتی تایبەت ڕۆدری خەڵاتی تایبەتی وەکو خەڵاتی جەماعی زۆرترین خەڵاتی بردۆتەوانێ بەڵام ئەمە چییە؟ ئەمە بە کۆی دە مانگ من ئەم قسەیەت بۆ دەکەم. ئێمە لە کۆتاییان نازانین لەوەی کە فرانس فوتبۆڵ میکانیزمەکە تەنها لەسەر مۆندیال دابەش دەکا یاخود ئەوەتا دەمانکە دەکاتە پێوەر و لە بەشی کۆتای ئەمەوێت تەنها وەڵامی ئەوەتان بدەمانێ ئەو دیوەی کە من پێت دەڵێم بۆ نمونە ئێستا زۆرترین کێشە لەسەر میسیە بەس هاندەرانی میسی کێشیان هەیە لەوەی کە هەموو ڕۆژنامەنووسێک هەموو کەسێک بێتە سەر شاشە بڵێ مێسی شایەنێتی من ئێستش پێ دەڵێمانێ ئەگەر ئاستی تاک بە تەنیا لەبەر چاوەگیرێ ئەگەر مۆندیال پێوەری دابەشکردنی باڵۆندۆرە ئەوە بە دڵنیایی و 100% لەم دوو خاڵەیە لیۆنێل مێسی ئەرژەنتینی شایەنی بردنەوەی خەڵاتی باڵۆندۆرە بەڵام ئەگەر بە ئاستی دە مانگ هەڵسەنگاندن بۆ یاریزانەکانەکەی دە مانگ تێبگە لەمە ئەگەر مۆندیال وەکو پاڵەوانێتیەک سەیر دەکەی کە level ێ نزمتر بێت لە چامپیۆنزلیگ و حسابات بۆ چامپیۆنزلیگ و بۆ نەیشن لیگ و بۆ خولی ئینگلیزی و بۆ سوپەرەکان و بۆم دەستکەوتە کۆمەڵانە دەکەی کە یاریزانێک بەدەستی بێنێ لەم حاڵەتە ڕۆدری و هالاند یەنە ڕکابەری مێسی و دەرفەتی ئەوان هەیە کە خەڵاتەکە لە میسی بەرنەوانێ و شایەنیشیانە و شایەنیشە بۆ لەبەری هەم دەستکەوتی کۆمەڵ هەم دەستکەوتی تاکیان هەیە بەڵام ئێمە ئەوە نازانین من لە بەشی کۆتایی جارێک تر دووپات یەکەمەوە ئەگەر مۆندیال پێوەرە ئەگەر ئاستی تاکی یاریزانەکە لەو مانگەدا پێوەرە و باڵۆندۆر تایبەتە بە پاڵەوانێتی مۆندیالەوە، ئەوە بە دڵنیایی بەبێ هیچ دوودڵییەک، بەبێ هیچ قسە لەسەرکردنێک، لیۆنێل میسی شایانی بردنەوەی خەڵاتەکەیە و قسەی کۆتاییشم ئەوەیە کە پێودانگی دیاریکردنی براوەی باڵۆن دۆر لەمساڵدا. پێودانگێکی زۆر زۆر شایستەتر و مەعقولتر و دادپەروەرانەترە بۆ لەبەرئەوەی سەد ڕۆژنامەنووسی جیاواز سەد ئایدیای جیاواز دەنگ دەدەن لەنێو ئەو سی یاریزانەدا بۆ دیاریکردنی باشترین یاریزانی جیهان و براوەی باڵۆن دۆر. ئەمە تەواوی قسەکانی من بوو لەسەر باڵۆن دۆر، ئیتر هەچ هاوڕێیەکیش بۆچوونی منیە لەسەر باڵۆن دۆر، ئەمە هەموو بۆچوونەکانم خستە ڕوو، هیوادارم سوودم بە ئێوەی بەڕێز و خۆشەویست گەیاندبێت. تا سبەی لە یاریەکانی چامپیۆنزلیگ پێتان ئەگەمەوە، خواتان لەگەڵ.